سلاوی خوای پەرۆدگارتان لەبێت سەردان عەبدوڵڵا لە ماڵپەڕی تۆڕی تەکنۆلۆژیای زانیاری کوردیەوە لەگەڵ ئێوەی خۆشەویستدا بۆ پێشکەشکردنی وانەیەك سەبارەت بە چۆنیەتی سڕینەوەی ئەو داتایانەی کە پێشتر لە ناو براوزەرەکانی ئینتەرنێت داخڵت کردوون. بۆ نمونە تۆ ئیمێڵێکت کردوێتەوە لەسەر کۆمپیوتەری کەسێکی تر، جا بۆ سڕینەوەی ئەو ئیمێڵی کە داخل کرد لەگەڵ پاسوەرد، جاری و هەیە کە تۆ داخلی دەکەی وای لێ دەکەی کەەوە بیرت بێنێتەوە بۆ سڕینەوەی ئەم داتایانە، جا چ ماڵپەڕت داخل کردبێت، چێ ماڵپەڕت کردبێتەوە، چێ پاسوەردت داخل کردبێت، هەر یەکێک لەمانە لەسەر هەر یەک لە براوزەرەکانی گۆگڵ کرۆم و ئۆپێرا و فایرفۆکس و ئینتەرنێت ئێکسپلۆرەر ئێمە بۆ یەوە خۆشەویستی ڕوون دەکەینەوە. بە گوگل کروم دەست پێ دەکەین بۆ کردنی ئەم کارە لەسەر گوگل کروم. تەنها کلیک لە ئەم ئایکۆنی ئیسپانیە بکە، پاشان بڕۆ بۆ ئۆپشنس، لە ئۆپشنس بڕۆ بۆ ئەندەر ذە هود، پاشان لە دوای ئەندەر ذە هود بڕۆ بۆ پرایڤەسی، لە پرایڤەسی بڕۆ بۆ کلیک لە دوگمەی کلێر براوزینگ دەیتا بکە کە کلیکت لەو کرد. لێرە ئەم هەڵبژاردنانەمان هەن کە کامە لەگەڵ ئەوەی تۆ دەگونجێت یان دەتوانی هەمووی بسڕیتەوە. بۆ نمونە تۆ تەنها دەتێ پاسوەردەکان بسڕیتەوە، توانی بەس ئەمەیان ڕاز لێ بدەیت، یان هەر ئەگەر هەموویانت پێویست و هەموویان ڕاز لێ دەدەیت، پاشانیش کاتەکە دیاری دەکەیت، دەتوانی کاتەکە دیاری بکەیت. بۆ نمونە تۆ سەعاتێکە کار لەسەر ئەو کۆمپیوتەری ئەو کەسە دەکەیت یان لەسەر کۆمپیوتەرەکەی خۆت کردووتە، دەتوانیت لە سەرەتای ئیشکردن لەسەر گوگل کروم یان یەکێک لەمانە کە کاتێکی دیاری کراون کە ڕۆژێک لەو دواتر هەفتەیەک، چوار هەفتەیە یان سەعاتێک لەوە پێش. دوای ئەمانە هەڵبژار کلیک لە دوگمەی کلێر براوزینگ دەیتا بکە، ئەوە هەموو ئەم زانیارانەی کە پێشتر داخل کراون بە گوێرەی هەڵبژاردنەکانی تۆ دەسڕێنەوە. ئەمە بریتیە لە چۆنێتی سڕینەوەی ئەو داتانەی کە پێشتر لەسەر گوگل کروم داخلت کردوون. ئەمە بریتی بوو لە گوگل کروم. ئێستا سەرەی ئۆپێرایە. لە ئۆپێرادا کارەکە ئاسانە، تەنها بڕۆ بۆ ببورن، تەنها بڕۆن بۆ ئۆپێرا، مەبەستم دوگمەی ئۆپێرایە، پاشان لە سێتینگس کلیک لە چوارەم ئیختیار کە بریتیە لە دیلیت پرایڤەسی دەیدا کلیکەشی لێ بکەن، ئەم پەنجەرەیەمان بۆ دێ، کلیک لە دیتەیلد ئۆپشنس بکەن. دوایەوەی کە کلیکتان لێ کرد دەبینین ئەم ئیختیارانەمان هەیە، ئەم هەڵبژاردنانەمان هەیە. بە گوێرەی داواکاری خۆت دەتوانی هەڵیان بژێریت و کلیک لە دوگمەی دیلیت بکەیت بۆ سڕینەوەیان. ئەمە بریتی بوو لە چۆنیەتی سڕینەوەی ئەم داتانەی پێشتر لەسەر ئۆپێرا داخلت کردوون. ئەمەش بریتی بوو لە ئۆپێرا براوزەر. ئینجا سرەی نۆرەی فایرفۆکسە. فایرفۆکس بە ئاسانی کارەکەی دەکرێت، هەرچەندە ڕێگای تریش هەیە، بەڵام ئاسانترین ڕێگایان بریتیە لە تولس کلێر ریسنت هیستری. دەبینین ئەم هەڵبژاردنانەمان هەیە کە دەتوانی یەکێکیان هەڵبژێری، بۆ نمونە پاسوەردی پێشتر، کوکیز یان گەڕان یان براوزینگ یان داونلۆدەکە هەمووی بسڕیتەوە و لێرەش کاتەکەی دیاری دەکەیت لە چەند دەقیقی پێشتر، لە چەند سەعات یان ڕۆژ یان هەمووی دەتەوێت بتوانی بسڕیتەوە. دوای هەڵەت بژارت هەڵبژاردنانە دەرێ خست کلیک لە دوگمەی کلێر ناو بکە و ئیشەکە بە ئاسانی جێبەجێ دەبێت و هەموو ئەو داتانەی پێشتر داخڵ کردوون لەناو براوزەرەکە دەسڕێنەوە. ئەمە بریتی بوو لە فایرفۆکس. ئێستا سەرەی ئینتەرنێت ئێکسپلۆرەر. لە ئینتەرنێت ئێکسپلۆرەر کلیک لە دوگمەی لە مینوی تولس، پاشان ئینتەرنێت ئۆپشنس، بەس بیرتان دەچێت ئەمە ڤێرشنی ببرن، ئەمە ڤێرشنی هەشتی ئینتەرنێت ئێکسپلۆرەرە، کلیک لە تولس ئینتەرنێت ئۆپشنس، پاشان لە بەشی جنرال لە بەشی براوزینگ هیستری ئەم دوگمەیەمان هەیە دلیت. لێرە تۆ دەتوانیت ئەوەکان دیاری بکەیت، ئەوەی کە تۆ دەتەوێت. بۆ منە توانێت بەس پاسوەردەکان بسڕیتەوە، پاسوەردانی پێشتر داخل کردوون یان هیستری هەموو لیست ئۆف وێبسایتس یو هاف ڤیزیتد، ئەو سایتانی کە تۆ سەردانت کردوون یان تمپۆرەری ئینتەرنێت فایل، یەکێک لەوانە توانی هەڵبژێریت یان توانی هەمووی هەڵبژێریت بۆی هەر هیچی نیەڵی، کلیک لە دیلیتی بکە و هەموو دەسرێتەوە. ئەمە بریتی بوو لە چۆنیەتی سڕینەوەی ئەو داتانەی کە پێشتر لەسەر براوزەرەکانی ئینتەرنێت داخلت کردوون. تاوانەیەکی تر سەردار عەبدوڵڵا لە ماڵپەڕی تۆڕی تەکنۆلۆژیای زانیاری کوردیەوە بەجێتان دەڵێت. خواتان لەگەڵ بێت.